نه تیر و نه خنجر بو، نه مار و نه اژدر بو. بهنا گلێ ئەس کوشتم، نه شور و نه ششتر بو. نه کانی نه روباره، دنێ ئێوارە و سارە. روی گلێ ئەس کوشتم، ئەر ئەڤرازە و خارە. دنێ بێدەنگ و زەر بوو و تربا من لە دەر بوو. چاوێن گلێ ئەس کوشتم، نه ئێریش بوو نه شەر بوو. جیا بەرف و دوومانە، گول و سۆسن نەمانە. ڕەنگێ گولێ ئەس کوشتم، یێدمرە بەرانە. گولێ بێدل و بێژان، گولێ حەکیم و سوڵتان. سینگا گولێ ئەس کوشتم، گولێ دەلال گولێ حەیران. گولێ بێدەنگ و بێناز، گولێ بێکر و ئاواز. دەنگێ گولێ ئەس کوشتم، گولێ گۆڤەند گولێ ساز.